خۆپێشاندانی دژ بە توندوتیژی بەرامبەر بە ژنان لە مەکسیک. ژیانی جووەکان لە ئیران لە دیدی ڕابایکەوە. تەماشاچی لێ خۆشەویستی دەمەتان خۆش لە واشنتن دیسیەوە خۆشاتنەوە ڕێ بەرنامەی کورد کۆنەکشن. من جانە دیلان ئومیدەوارم دەمێکی خۆش وەلمان بوەنە سەر. سڵاڤ و ڕێزێن من ساڵح دەمی جەرجی بۆ بنێرن هێژا فەرموو ئەم ژێ ئەمریکایێ دەست پێ بکەن. ئیرۆ لە ئەمریکا ڕۆجا بلاک فرایدێیە کو تێدا گەلەک بازارێن ئەمریکا بە ئاوایەکی ساڵانە نرخێن کەل و پەلان ئەرزان دکن. هەژمارەک بکرێن ویلایەتا نیۆ جرسی ژ دۆه ڤە دەست بە گەرا ناڤ بازارێن ڤەکیری کر کو ڕۆجا سپاسداریێ بوو ئانکۆ ثانکسگیڤینگ. ڕۆجا ثانکسگیڤینگ پرانیا بازاڕ و فرۆشگان لە ئەمریکا تێن گرتن، لێ ڕۆجا ئینێ بەربانگێ خەلک لە پێش بازاڕ و مۆلان ڕادوەستن داکۆ خوە بگهینن کەل و پەلێن کو دخوازن وان بە ئەرزانی بکرن. هەرچەندی کو ئەڤ بوو دو سالن بەلاڤبوونا کۆرۆنایێ تەڤگەرا خەلکێ سینۆردار کریە، لێ ئیسال بکر bi hejmarên bêhtir ji sala borî li bazaran bûn. Li bajarê New Yorkê îsal li rêveçûna roja spasdariyê ya Macy bi awayekî berbiçav û bi beşdarbûneke mezin a xelkê bi rêve çû. Ev rêveçûn ji sala 1925 an ve tê organîzekirin û bi hezaran rûniştvanên New Yorkê tevlê dibin. Li bajarê New Yorkê Thanksgiving Day ango Roja Spasdariyê îsal careke din bi awayeke girseyî hate pîrozkirin. Pîrozbahî her sal ji aliyê Navenda Danûstandinê ya bi navê Macy'sê ve tê birêvebirin. Di meşa pîrozbahiyê de balonên ku tên firandin pirtir hin karakterên ji fîlmên kartonan û ajalan tên hilbijartin. Sala par ji ber sedema pandemiyê beşdarbûn gelek kêm bû. Lê îsal gelek New Yorkî sibehê zû hatin cihê meşê. Ez her sal bi dayika xwe û hevala wê ya herî baş re tême vir. Em ji bo roja bûna min têne vir. Lewra ez di roja spasdariyê de ji dayik bûme. Li vir qerebalixî û enerjiyeke pir xweş heye. Em li vir her sal hevalên nû çêdikin. Ji bo ku em bikarin werin vir sibehê de saet duyan hişyar dibin. Ev kevneşop cara ewil di sala 1924 an de dest pê kiriye û heta îro jî berdewam dike. Meş li taxa Manhattanê li aliyê rojavaya Central Parkê dest pê dike û heta pêşiya avahiya Macy'sê berdewam dike. New Yorkî jî pirtir zarok ev meşa rengîn bi kelecanî temaşe dikin. Min ji balona Eloka Nokelî gelek hez kir. Bi rastî min ji hemî balonan hez kir. Ez di roja meşa spasdariyê de tême vir û ev jî min pir dilşad dike. Roja spasdariya we pîroz be. Ellen Ehrenbaum jî îro kostûma elokekî li xwe kiriye û bi malbata xwe re hatiye meşê temaşe bike. Ellen bi awayekî henek behsa elokbûyînê dike. Wek elok îro roja min e. Ez jî wisa fikirîm ku divê ez li vir bim. Lê ez piçekê bi fikar im. Îşev di şîvê de wê elok werin xwarin. Dibe ku îro roja min a dawî be. Ez jî hez dikim di vê meşê de demên xweş derbas bikim. Ez ê dîsan jî dilşad bim eger îro roja min a dawî be jî. Hêjayê gotinê ye ku Roja Spasdariyê kevneşopiyeke wisa ye ku li Amerîka, Kanada, Brezîlya, Grenada û hin welatên din jî tê pîrozkirin. Her sal di 26 ê Mijdarê de ji bo ku mirov spasdariya xwe nîşan bidin bi malbata xwe re şîva bi elokekî sorkirî amade dikin. Sînan Tunçdemîr, Dengê Amerîka, New York. کاتێک ئەمەریکایەکان لە کۆگاکان و لە بەنزیخانەکاندا ڕووبەڕووی نرخێکی بەرز دەبنەوە، سەرۆک جۆ بایدن دەڵێت هەنگاوی سەرەکی دەنێت بۆ کەمکردنەوەی نرخی بەنزین بە کردنەوەی یەدەکی ستراتیژی بۆ ئەوەی بارەکە لەسەر کڕیاران بە شێوازی تر ئاسان بکات. ناتالیا پاوڵ لە کۆشکی سپیەوە ئەم ڕاپۆرتەی ئامادە کردووە. بازاڕ و ئاژۆتنا ئۆتۆمبێلێ وەکا شیڤا جەژنا سوپاسیانە ژ ئەمریکیان ڕا. سەرۆک بایدن ڤێ دزانە. لە گۆڕا ڕاوەرگرتنەکا داوییا واشنتن پۆست و ئەی بی سی. 55 ji sedê ji Amerîkiyan ne razî ne ji rêbaza aboriya Bidenî li demê ku li hinek wîlayetan rekorda bilinda bihayê panzînê tê tomarkirin li werzê cejn û bêhnvedana. Min li van çend hefteyên borî karê zor kir, bi peywendiyên telefon û civînan bi serokên biyanî û yasadeneran re, da ku binyatekî danên ji ragihandina hevbeşa îro re. Her çende karê me yê hevbeş di şevekê de pirsgirêka bilindbûna bihayê gazê çareser neke, lê ew guherînekê dike. Lê demek dirêj dibê berî hûn daketina bihayê panzînê bibînin û dema ku em ber bi enerjiya paqij ve diçin, Em ê kêmtir pişta xwe bi neftê qayim keyn. Lê gelo ev e têrê dike? Ew eşkere ji bo du tiştan e. Yek jî ku serokê hay ji vê dozê heye û hewl dide bihayê gazê daxîne û a duem bi karê bi hevalbendên me re çênê jî ew nîşanekê dide ku em vê bi cidî werdigrîn. Ger hûn derhênana gazê zêde nekin em ê ya embarkirî derêxîn. Biden Serokê Encûmenê Îhtiyatê Federalî Jerome Powell vegerand. Wî şiyabû rêjeya qazanca li ser deyna nizm bihêle ji bo mukumkirina bawera bi kiran. Li heman dem Biden desthilata xwe dêxe ger ji bo pesendkirina yek point 75 trilyon dolaran ji bo xerciyên civakî û parastina jîngehê. Rastî ev e ku gelek tişt hene Emrîkî şanaziyê pê bikin. Em vejandina aboriyê ya herî bihêz li cîhanê dibînin. Heta piştî ragihandina giraniyê jî aboriya me mezintir e û malbatên me jî berî pandemîkê bêtir pere hene. Emrîka aboriya yekane ye li cîhanê ku dikare wê rastiyê bêje. Aborînas dibêjin aboriyê Amerîka bi xwe jî pêwîstî bi başkirinê heye. Rezerva Federalî berdewam senedan dikire ku rêjeyên qazancê di astên pir nizm de ne. Di vê navberê de hikûmetê pakêta bihêzkirina aborî ya herî mezin hebû û gava tu wan dibî ber hev û te pirsgirêkên bedestkirina kelûpelan hebe ji ber aloziyên bazarên cîhanê ku pir daxwazî li ser kelûpelan hebe, Kêm tişt hebin, buhayê wan bilind dibe. Gelo bikirên Emrîkî dê li astê krîza demên cejna bin? Biden jî bi wê hîviyê ye. Polanda gefan li Belarûsyayê dixwe ku cezayên aborî yên bêhtir bide ser wê û sînorê xwe li pêş tevgera tirên û derbaskirina kel û pelan bigire, Di demekê de ku bi hezaran koçber hewla derbaskirina sînor didin, Yekîtiya Ewropî Belarusyayê tawanbar dike ku ew bi komkirina koçberan li ser sînor krîzeke mirovahî çê dike wekû tolvedan li dijî cezayên Ewropî yên ku hatine sepandin piştî hilbijartinên sexte yên sala borî li Belarusyayê. Nobedarên sînoriyên Polendî ev vîdyo girtine ku hêzên ewlekariyê yên Belarusî li ber beşekî şikestî yê Sûra Têlîn ya sînorî nîşan didin. Serokwezîrê Polandayê got ew amade ye asta bersiva xwe bilind bike li beramber krîza siyasî ya ku Belarusya derxistiye bi riya bikaranîna kesên bê guneh wekû mertalên mirovî. Em dixwazin van girjiyan rakin lê eger aliyê din, aliyê Bîlarûsyayê bilind bike, em amade ne ku mixabin wan girjiyan bilind bikin. Wek nimûne, sepandina cezayan, girtina sînor, girtina sînor li pêş trên û hinardina kel û pelan. Yekîtiya Ewropî roja Sêşemê got ew pîvanên siyasî yên awarte amade dikin ji bo koçberên penaxwaz û vegerandina wan. The aim is to support member states. Armanc ew e piştgiriya welatên endam di danîna proseyên rast de, ji bo rêvebirina derbasbûnên normal bi awayekî lezgîn û rêkûpêk li gel parastina mafên bingehîn. Girjî di van rojên dawî de kêm bûne, piştî Belarusya hin koçber ji sînor dûr xistin, lê hîn bi sedan li kampan di hewayeke sar de asê mane. Hejmarek koçber di hewla derbasbûnê de jiyana xwe ji dest dan. Me rê nîne em biçin Polenda û ne jî Bîlarûsya. Em asê mane. Em ê li vir bimînin heta ku Ewropa me qebûl bike. Raporteke Human Rights Watch li gor hevpeyvînên li gel bi dehan koçber re, diyar dike çawa hêzên Bîlarûsî sûra têlîn qut dikin da koçber derbasî Polendayê bin, cihê ku nobedarên sînorî yên Polendî wan dibin. Wan ji nobedarên sinûrên Polanda daxwaza penaberiyê û parastina navneteweyî kir û eger kesek vê daxwazê bike, wî demî. Berpirsyariya dewletê ye ku proseya daxwazên wan dest pê bike. Lê koçber dibêjin tiştek wiha nabe. Ew li erebeyan tên siwarkirin û wan dibin ser sinûr û bi darê zorê carek din derbazî aliyê Belarûsya dikin. Koçber dibêjin ew piştre wan li aliyê Belarusyayê dixin kampên vekirî. Xwarin û vexwarin ji wan re nayê dabînkirin. Gelek caran rastî zêdegaviyên nobedarên sinûrî dibin û pereyên wan ji wan têne stendin. Piştre ew dibin grûp û careke din berev sinûrê Polendayê diçin û dîsa neçar dikin vegerin Polenda. Wekî yariya pîngpongê li wan tê. Polenda binpêkirina yaseyên penaxwaziyê red dike, Bêlarûsya jî zêdegaviyên nobedarên xwe yên sînorî red dike. Di nav ziyanên herî dawî yên krîzê de, zarokekî ji ber bûyê dayikeka ku hewla derbaskirina sînor dida. Darbesta wî ya biçûk li goristaneke misilmanên Tatar li Polendayê hate binaxkirin. Raporta Henry Ridgwell, Salih Demîcer, Dengê Amerîka. خۆپێشاندانی خوێندکاران بۆ بڕینی دەرماڵەکانیان جارێکی تر لە ڕۆژی پێنجشەممە لە سلێمانی دەست پێکردەوە لە میانەی پشوویکدا هەروەها سەدان کەسان ڕێگەکانیان داخست و لەگەڵ پۆلیسدا ڕووبەڕوو بوونەوە کە ئاوپاشی و گازی فرمێسکاوەریان بەکارهێنا زۆربەی بەشداربووان لە خوێندکاران لە بەشدارانی زانکۆن کە دژ بە بڕینی دەرماڵەکانیان لەلایەن حکوومەتی هەرێمەوە گوایە بەهۆی بەهای شەڕی دژ بە دەوڵەتی ئیسلامی و دابەزینی داهاتی نەوتە. هەروەها لەم ڕۆژانەی دوایەدا هەزاران کەسان لە هەرێمی کوردستان هەڵاتن و ڕوویان کردە سنوورە تەلبەندەکانی پۆڵۆنیا و ڕووسیا و چەند ڕۆژێکیشە وەکو باسمان کرد خوێندکارانیش ڕژاونەتە شەقامەکانی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. بۆ تاوتوێکردنی ئەم بابەتە، دکتۆر ڕێبوار فەتاح، ڕۆژەمەوان و شارەزای ڕۆژهەڵاتی ناوەڕاست، ڕاستەوخۆ لە لەندەنەوە لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. دکتۆر ڕێبوار خۆش هاتنەوە بۆ بەرنامەی کورد کۆنەکشن. خەڵک و خوێندکاران ئەو بارودۆخە کە دروست بووە دەیخەنە ئەستۆی حکوومەت و کابینەتەکەی، بەڵام کاربەدەستانی هەرێم ناچنە ژێر باری لە ئەستۆ گرتنی دروستکردنی ئەو بارودۆخە. خوێندنەوەی ئیوە چییە؟ یانی دیارە دەسەڵاتی کوردستان بەرپرسی یەکەمە لە باری ئابووری و کۆمەڵایەتی و ڕۆشنبیری و هەموو ئەوانی دیکەی کۆمەڵی کوردستان و هەرێمی کوردستان ئەوانە بەڕاستی قسەی من پێیان ئەڵێم پەیڤی پوچ کە ئەیانەوێ بەرپرسیارەتی لەسەر خۆیان لابەرن. دکتۆر ڕیبوار ئەو خوێندکارانی کە ڕژاونەتە سەر خیابانەکان نەک هەر سامانی وڵاتەکەن بەڵکو هەروەها ئایندەی بەڕێوەبردنی وڵاتەکە لە ئەستویاندایە و داخوازەکانیان زۆر نییە تەنها 30 دلارە مانگانە خەڵک و هاوڵاتیان دەڵێن ئەگەر ئەو حکوومەتە پێ نەکری ئەو موچە یاخود ئەو دەرماڵە بچووکە بدات و کارەکانی بە ئەنجام نەگەیەنی بە چ ڕوویکەوە لەسەر دەسەڵات بەردەوامە؟ یانی خۆ یانی گرفت ئەوە نییە هەر خوێندکاران بێ بەڕاستی یانی کێشەکە تەنها کێشەیەکی ئابووری نییە هەموو ساڵێک هەزاران خوێندکار لە زانکۆکانەوە دەرەچن هیچ داهاتوویەکیان نییە ئەوەی کە ئەوەی کە خەڵک زۆر نیگەران کردووە هیوایە خەڵک هیوای بۆ دەسەڵاتە نییە یانی هەر لە زمانی زبری مەسولەکانەوە بۆمان دەرەکەوێ کە ئەوە دەسەڵاتە خۆی یعنی بە شتێکی زۆر جیاواز زانێ و خۆی بە شتێک ئەزانێ بەسەر خەڵکەوە بۆ نمونەیەکێکیان ئەڵێ ئێمە شەقام چۆڵ ناکەین بۆ مناڵە ورکە یعنی ئەگەر وابێ خۆ بێ هەرگیز دەسەڵات نەگۆڕێت یعنی ئەوەیە کە دۆخی خەڵک لە 991 ەوە لە خراپەوە بۆ خراپترە چێت و ینی هیواش نییە سا قوتابی دەرەچی ئەمساڵ خوێندکار ئەمساڵ لە زانکۆ بەجێ هێڵێ دکتۆرە نازانم ئەندازیارە فیزیاویە ئەبێ بەچی نابێ بە هیچ لەگەڵ ئەمەشە لە تەنیشت ئەمەشەوە تەریب بەمە کۆمەڵێکی کەم هەرچیشیان بوێ دەیانکەن ینی ئەمە خەڵکی نیگەران کردووە ئیتر ئەوەیە خەڵکێکی زۆر کوردستان بەجێ ئەهێڵێ جوگن ئەگەر تۆ نەتوانی دۆخەکە بگۆڕیت هەوڵێی ژیانی خۆت بگۆڕیت ئەوەش کە ناتوانێ بەجێی بهێڵێت پرۆتێستەکە زۆر لە باری ئابووری ئاڵۆزترە. سەفین دزەیی لە چاوپێکەوتنیدا لەگەڵ بەشی کوردی دەڵێت، ئێمە لەگەڵ لایەنەکانی ئەوروپی دەمێکە باسی ئەوە دەکەین، ئەگەر بیانەوێت خەڵک ڕوویان تێنەکات، پێوستە هاوکاری هەرێمی کوردستان لە کۆمەڵێک بواردا بکەن. خوێندنەوەی ئێوە چییە؟ سەفین دزەیی بۆ ئەوروپاییەکان مەرج دادەنێت؟ کوردستان بەو هەموو نەوت و داهاتە پێوەستی بە یارمەتی دەرەکی هەیە؟ یەنی کوردستان یارمەتی دەرەکی پێ بگا شتێکی خراپ نییە ئەتوانێ ئەگەر ئەو ئەگەر کوردستان بتوانێ ماڵی خوێ ڕێک بخات لەو بڕوایام ئەوروپاش و ئەمەریکاش هاوکاریەکەن بەڵام ئەوەی سەفین دزەیی پەیڤی پوچە بەرپرسیارەتی یەکەمی دۆخی کوردستان لە ئەستۆی حیزبایە پارتی و یەکێتی داگینا دەسەڵاتی دیکە نییە ینی ئەوانە بەڕاستی زۆرتر بۆ بەکاربردننی ناوخۆن ئەیانەوێ بەرپرسیاری لەسەر خۆیان لابرن دەنا کەس بە هەرێمی کوردستانی نەوتووە تۆ بچۆ ئازادی خوار زیندانی بکە کەس بە کوردستانی نەوتووە تۆ ڕیفراندەم بکە لەو شتانە کە خۆیان نەیانەوێ بیکەن گوێ لە ئەوروپا ناگرن بەڵام کەیانەوێ کە لە کێشان کە لە قەیرانێکی زۆر قوڵان لۆمەی لایەنی دەرەوە ئەکەن یعنی بەڕاستی ئێستا کوردستان لە قەیرانێکی زۆر زۆر مەترسیدارایە سەیری دۆخی سلێمانی بکە یعنی ئێستا لە قۆناغێکی نوێین لە قۆناغێکین کە باڵەکانی ناو حیزبێک کەوتونەتە یەکتر کوشتن ئەمە قۆناغێکی زۆر زۆر جدی و زۆر مەترسیدارە. یانی ئەو ناڕەزایە کە خەڵکەی بینی بەڕاستی نازانم بەرەو کوێ ئەچێ بەڵام داهاتوویەکی گەشی نییە. ئەو بارودۆخە هاتووەتە ئاراوە چ خۆپێشاندانی خوێندکاران و یاخود ڕەوی کۆچبەرەکان چاوەڕێی دەکرا بەو شیوە بتەقێتەوە بە ڕووی دەسەڵات و پارتە دەسەڵاتدارەکان؟ بەڵێ بە قەناعەتی من دواکەوت. دواکەوت لەبەر هۆکاری زۆر زۆر خۆ ڕەنگە داعیش و ڕیفراندەم و ئەمانە هەمووی بەشێک بووبێ لەو پاکیجانەی کە پارتی و یەکێتی ئەیانەوێ بەردەوام خەڵک ڕازی بکەن بە تایبەتیش لە هەستی نەتەوایەتی یا لە سۆزی نەتەوایەتی خەڵک بدەن وەک بە ڕیفراندەم ئەیکەن بۆ نموونە لە چەند ڕۆژی ڕابردووە ئاڵای کورد هەموو ئەیانویست هەموو کێشەکە بخەنە سەر ئەوەوە کە ئاڵای کوردستان پێشێل کراوە یعنی بۆچی ئێستا ئەمە لە قۆناغێکی نوێین ئەمە زۆر گرنگە چونکە ئەو قوتاب ئەو خوێندکارانە کە پرۆتێست دەکەن ئەوانە نین کە شاخیان دیبێ خەباتی شاخیان دیبێ زۆربیان لە بیستەکانی ژیانیانان ئەمانە نازانن ئەم دەسەڵاتی ئەمڕۆ بووە ڕفتارەکات بە تایبەتی ئەمە جیلێکە بەڕاستی نەوەی ئینتەرنێت و سۆشیال میدیایە دنیایەکی دیکە دەبینی لە سۆشیال میدیاوە لەبەرەوە بە بۆچوونی من کوردستان بە ڕۆ قەیرانی زۆر خراپتر دەچێ هیوادارم هیوادارم نەبێ بە خەڵتانی خوێن بەڵام زۆر زەحمەتە بتوانم پێشبینی ئەوە بکەم کە کوردستان ئاشتیانە بەرەو قۆناغێکی گەش دەچێت. دکتۆر ڕێبوار فەتاح، ڕۆژەمەوان و شارەزای ڕۆژهەڵاتی ناوین، زۆر زۆر سوپاس بۆ بەشداریکردن لە بەرنامەی ئەمڕۆماندا. سوپاس بۆ ئێوە. گەشتەکە دویەما ئەزمانی ئیرۆ ئینێ هەژمارە کۆچبەرێن لە سەر سینۆرێ پۆلەندا و بیلاروسیای ئاسێ مابوون vegerandin Hewlêra paytexta Herêma Kurdistanê. Awat Nasir ku ji Ranyaya parêzgeha Silêmaniyê ye got 170 hevalên wî yên koçber Di wê geştê de bûn. Wî got, Em gelekî spasdar in ku em gihiştin mal. Ji ber ku mirovahî û dadmendiya Ewropayê ku xelk qala wê dike dûrî rastiyê ye. Ehmed Hisên ku koçberekî êzdî ye ji Şengalê got, Tiştê herî zehmet ew e ku dema tu zarok û malbatên di navbera her du welatan de asê mayî dibînî. Wan pêwîstî bi alîkariyê heye. Tê zanîn geşta yekem jî roja pêncşema borî bi sedan koçber û koçber vegerandin Hewlêr û Bexdayê. هەموو ساڵێک لە 25 نۆڤامبر ڕێکخراوەکانی ژنان ڕێپێوانی بەرفراوان دژ بە توندوتیژی بەرامبەر بە ژنان ئەنجام دەدەن، بەڵام ئیمساڵ پۆلیس ڕێگری لە ژنانی ئامەد یان دیاربەکری کرد گوایە بە بیانوو ئەوەی دروشمەکانیان لە شێوەی پرۆپاگەندەی رێکخراوێکی تیرۆریستیدا بەکارهێنراوە، وەک هەر شارێکی تر مۆرکی هەڵوەشانەوەی ڕێککەوتنامەی ئیستەنبوڵ بەسەر ڕێپێوانی ئامەدا بە ڕوونی دەردەکەوێت. Platforma Jinan ya Dîcle û Amedê di hefteya 25 Mijdarê de roja tundiya li hember jinan li Diyarbekirê bernameyên cûr bi cûr li dar xistin. Hinek ji wan hatin astengkirin. Çalakiya dawîn jî meşa girseyî ya jinan bû. Meşa îro 25 Mijdarê li ber tundiya jinê tê kirin. Îro jin çend roj em xebatayê dikin li boyê jin li vê top bi li ber hembera şîdeta jinê bisekin û îyim 25 Mijdarê tevayî li cîhanê belav bikin ji ber ku her roj li va axana ji nava dinyayê civaka Tirkiyeyê û Kurdistanê tevayî jin tê qetilkirin. Em jî qetilkirina we jina protesto dikin û mîna her sal çawa 25 Mijdarê tê pîrozkirin, îro va meşa jî ji bo pîrozkirina 25 Mijdarê. Li kolana Dîcle Kentê bi dehan jin bi pankart û dudûk, beroş û taweyan li dijî tundiya jinan dirûşman gotin. Dema ku jin xwestin dest bi meşê bikin, polîsan bi hiceta ku dirûşmên qedexe tê gotin û ka çima nivîsên ser pankartan ne li gorî destûrê ye, Her wiha çalakiyê de çima li beroş û taweya didin pêş girseyê hate girtin. Alozî demek dewam kir, lê paşê bi axaftina rêvebiriya meş û gerînendeyê û polêsan ev pirsgirêk hate çareserkirin. Meşa jinan heta çarerêyek dewam kir û li wir daxuyanî hate dayîn. Hevseroka HDP'a Diyarbekirê Gulistan Atasoy û Seroka Giştî ya Partiya Herêmên Demokratîk Salîha Aydeniz ser wateya rojê axaftinan kirin. Jin bi berxwedanê û têkoşînê hemî astengên li pêş xwe dikarin xera kin û bi ser bikevin. Tiştê ku îro me li Amedê jî kirin nîşana hêza jinan e. Em îro li vir in ji bo ku bang bikin û bêjin hûn nikarin jinan rawestînin li hember şer bo azadiyê û wekheviyê. Îro 25 Mijdarê ye û li cîhanê hemberî tundiya ser jinê, hemberî qirkirina ser jinê mezinkirina têkoşînê ye, roja berxwedanê ye, lê belê ew ê dixwazin jinê bindest bikin, ew ê dixwazin jinê bêdeng bikin, car ji çeteyan re ne, ji jinan re barîqat çêkirin. Ji bo nayê em dibêjin ji dîrokê hetanî îro. Do çawa bû îro zî hemberê van qirkirinê, hemberê van kuştinê, hemberê van tunekirinê tu carî jin serî netewandin, tu carî jin bêdeng Piştî meş û daxuyaniya çalakiya jinan a 25 Mijdarê bê pirsgirêk bi encam bû. Xecîcan Farqîn, Dengê Amerîka, Diyarbekir. وەکو بەشێک لە ڕێپێوانەکانی ڕۆژی جیهانی ژنان، هەزاران لە خۆپێشاندەران ڕژانە خیابانەکانی شاری مەکسیکۆ سیتی بۆ نەهێشتنی توندوتیژی دژ بە ژنان. ڕێپێوانەکە چەندین لە ڕێکخراوەکە ڕێکخراوە جیاجیاکانی ژنان تێدا بەشداریان کرد، لە نیوانیان بەرەی نیشتمانی ژنان کە خۆپێشاندانێکی دانیشتنیان لە بەرامبەر کۆشکی سەرۆکایەتی نیشتمانی ئەنجامدا. نوێنەری بەرەی ژنان نەتالیا لۆکۆکۆ دەڵێ گرووپەکە لە هەڵمەتێکدان بۆ هێنانی یاسادانان بۆ ڕاگرتنی بەکارهێنانی مناڵان وەکو ئامرازێک بۆ زیانگەیاندن بە ژنان. سەرەڕای پۆلیسێکی زۆر بۆ چاودێریکردنی ڕێپێوانەکە، هەندێ لە خۆپێشاندەران تابڵو و پەنجەرەی فرۆشگاکانیان شکاند و تێکدا. حاخامەکی کێمانییا جهوو لە ئێرانێ وێنەیەکا جیاواز یا ژیانا جهوویان لە کۆمارا ئیسلامی نیشان دا di demekê de ku serdana Amerîkayê kir vê mehê. Yehoda Geramî behsa aliyên erînî kir ku lê çavdêr dibêjin jiyana cihûyan li Îranê zehmettir e ji tiştên ku wî anî ziman. Raporta Michael Lipin zanyariyên bêhtir hene. ئەو کەنیشتەی شاری فێرفاکس لە ڤێرجینیا دوایین شوێن بوو کە ڕێبەری ئایینی یەهودا گێرامی لە سەردانی خۆی بۆ ئەمریکا بە مەبەستی دیتنی جوولەکەکان قسەی کرد تا سەبارەت بە دۆخی ئەوان لە کۆماری ئیسلامیدا ئاگاداریان بکاتەوە. بە گوێرەی وەزارەتی دەرەوەی ئەمریکا دەوری 9000 جوو لە ئێرانێ هەن، واتە لە نێو 85 میلیۆن خەڵکی ئەو وڵاتە کە 99% مسوڵمانن. گێرامی گوتی لەم ساڵانەی دواییدا کۆمەڵی جوو هەندێک سەرکەوتنی هەبووە، یەک لەوان کاروەدەستانی ئێرانیان ڕازی کردووە کە قوتابخانەی جووەکان شەمە دابخرێت چۆن ڕۆژی پشوودانی ئەوان واتە سەباتە. هەروەها ئێستا شەش چێشتخانەی خۆمان لە تاران هەیە کە خواردەمەنییەکان بەپێی ئایینی جوولەکەیە و ناوەندێکی ئایینیشمان لە تاران کردۆتەوە کە گەنجەکان ببن بە ڕێبەری ئایینی. بەڵام گێرامی کوتی جووەکان بەهۆی دابەزینی زۆری نرخی پارە و لاوازی ئابووری لە ڕووی دارایی لە گوشاردا بوونە کە کارتێکردنی لەسەر ئێرانی هەیە. پرسیاری لێ کرا ئەگەر دەسەڵاتدارانی ئێران لەگەڵ ئیسرائیل تووشی شەڕ بن کە بە گەنجی لەوێ خوێندوویەتی، ئەو زۆر بە ئاگایەوە وەڵامی دایەوە. هەمیشە لە یادمانە کە خۆ تێکەڵی کاری سیاسی نەکەین. ئێمە جولەکەین و تەنها دەمانەوێت تەورات فێر بین وەک ئەرکێکی ئایینی کرداری باش ئەنجام بدەین. بەڵام گەلێک جار هەڵەکەوێت کە لە ئێران بوون بە ڕێبەری جولەکە کارێکی ئاسان نییە. هەندێک توێژێنەری ئێرانی ئەمریکایی باوەڕ دەکەن گێرامی لە ڕەخنەگرتن لە دەسەڵاتدارانی ئێراندا دوودڵە و دەترسێت وایان لێبکات تۆڵە لە خۆیان یان هاوباوەڕانی بکەنەوە. ئاینی جوو یەک لە سێ کەمینەی ئاینی لە دەستووری ئیسلامی ئێراندایە کە ئازادن، دوو ئاینەکەی دیکە مەسیحییەت و زەرتەشتن. بەڵام یاسای ئێران لە جووەکان و کەمینەکانی بە فەرمی ناسراوی دیکە قەدەغە دەکات لە بەشی داد و ئاسایشدا خزمەت بکەن. هەروەها هەڕەشە لە جووەکان دەکەن کە سەردانی ئیسرائیل بکەن تووشی بەندیخانە دەبن، وڵاتێک کە ئێران بەردەوام کوتوێتی دەبێت لەناو بچێت. ئێلی کۆهان دەڵێ ئەو هەڵوێستانە پەیوەندیان بەوە هەیە کە ئەمریکا پارەکە ئێرانی وەک هەرە وڵاتی پشتیوانی دژە جووەکان ناوزەد کردووە. نەک تەنیا سەبارەت بەو هەستەی ژینوسایدە کە وەک خامەنەئی دەڵێت ئیسرائیل لەناو بەرن، بەڵکو لەبەر ئەوەشە کە حاشا لە هەڵۆکاست دەکەن. سێیەم پشتیوانیکردن لە کاری تیرۆر لە بواری دارایی یان مەشقپێکردنی حەماس لە غەزە، حزبوڵا لە لوبنان، جیهادی ئیسلامی فەڵەستینی و تەنانەت حوسییەکان لە یەمەن. بە گوێرەی زانیاری سەبارەت بە ئێران لە کاتی شۆڕشی ئیسلامی 1979 ژمارەی جووەکان لە ئێران 85 هەزار کەس بوون، زۆربەیان لە ماوەی دەیان ساڵی دوای شۆڕش لە چەنگ دەسەڵاتدارانی ئێران لە وڵات هەڵاتن، بەڵام هەزارانیش ماونەوە. زۆربەی موسڵمانەکانی ئێران ڕەفتاری باشیان لەگەڵ ئەوان هەیە، وەک ئەو ڕۆژنامەنووسە دەڵێت. لە لایەنی ئاینییەوە چاو لە هاوڵاتیانی خۆیان ناکەن، ڕێزیان لێدەگرن، لە بەرامبەریاندا لێبوردنیان هەیە، وەک دراوسێ، هاوکار و دۆست ڕێزیان لێدەگرن. بەڵام ناوبراو دەشڵێت، جووەکانی ئێران هێشتا لەژێر حکوومەتی ئیسلامیی ئێراندا دەژین کە ڕەفتاری لەگەڵ ئەوان وەک هاووڵاتی پلە دوو و پلە سێیە. بەلێ بینەرن هێژا کورد کۆنێکشن لە ڤر bi dawî hat em hêvî dikin tiştê me pêşkêş kirî bi dilê we bin û dikarin Kurd Connection bi temamî û raportên wê li ser malperên Kurmancî û Soranî yên Dengê Amerîka bişopîn û herwiha ser platformên medya civakî yên wan li heta careke din silavên Xalid Fetah û Ferhad Felahî ji kontrolê û li vir li stûdyo Canî Dîlan û min Salih Demîcer ji bo we her şad û bextewar bin. Bi mîra xweş.